بنو خرابی کوالیتی بنزین و داوال لعنه پیوند در کان دکان سر سرک با چشکه بدوز نو و رگینی وان کرکو بغداد بکنه و تا کبری آوردی بنزین زیاد بکیه. لای خوی و سروی چی لیجنه نو توزل انجمنی پارزگای کرکو کاشکری دکا انجمن برداری دا ورگ چارک با چشکه بدوزه توا. بەهۆی خراپی دۆخی ئەمنی و داخستنی ڕێگای سەرەکی کەرکووک بەغدا بڕی ئەو بەنزینەی بۆ کەرکووک ڕەوانە دەکرێت کەمی کردو و شوفێرانیش نیگەرانی سەبارەت بە کوالێتەکەی دەردەبڕن و داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکەن چارەسەرێک بۆ ئەو کێشەیە بدۆزنەوە ئاوکارەکەی بەنزینەکەیە سەرەکیشی بەنزینەکە هەمووی ئەو بەنزین کەوا لە بەغاوە دێ ئەوە ئۆکتانی باش نییە زۆر ئەو تەنگکەرانی کە دێزنجاری زۆرە ڕۆژانە 300-400 فیت بەمە گۆڕ درێ لەم شاری کەرکووکایە بەڵێ ئارە وەڵا ئیتر خەڵک ولا داوا كريم لا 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 لحكمتي بغاها يا بشكم سار سار سريك من بوب كان ودار ولبروي كبا بنزينة باش بيت وكوش فيران يا موزع مع زور خرافة برامبر بن بنزينة داوا لحكمتها كين يعني بنزينة بو من سابكات بنزين من بس بنزينية ارغازي تا او اما قصوار كانت بس في توم من غوريو ايش اكيتو بس بفيت بما ديتو بنزين من بنزينية چی بکنید؟ والا که که بس بنزینه که باش بیاد هم عالمیش که از ایخ تکسیم ملت شو بیرم و من ایشم کار می هر رومو پاره دمو بفیت بام والا که ای هر ادوان سه و مکینه الاسته همه ده سر ام بنزینه خرابه چی دوا والا مانه بس ام بنزینه تاکه بمان کشه او مانه بنزین بنزینه که خرابه نوعی که یعنی بشه 650 او باش نیا بحث صدی که هر عینشته بحث صدیناتی که هر عینشته ایتر داوا کاریکی اما اوی لا حکمتی هریمی کردستان او حکمتی مرکزی بغداش توزیع چاودێری ام خلک هجاره بکات که پیوستی با بنزینی چاکه ام بنزین خرابه بنزینی 500 تکلا و محسن اگر ای فروش نو بهتر به محسن ای فروش محسن اگر خرابه عادی که کری هر خرابه هاوکات سروچی لجنه نو توزل انجمن پارزگای کرکوک تأکیدی کرده و انجمن بریاری داوا رگا چاریک بو چشکا بدوزه توا لگل حکمت عراقی دا سبارد با چشکو کدنوی رگای سرچی کرکوک بغدا گفتو گوب کاد مسئله من لجنه نو تو غاز لگل سروکایتی انجمنی پارزگای کرکوک باز کردوا و باشنش دوی که مصلاقی خومان چاکن اعتمادی کلی مانسا کرکوک بی و داو بکن لوزارتی نوت که هاوکاری اداری کرکوک بکن بوی ام او تحویل کن بو و برهن و برهن باشتر اتوانی کارکانی انجام داد چوک اگر بی مسئله درست کدنی پارزگای اگر زور خواهنه ولما برهن کن اتوان با شویش خیراتر و با شویش باشتر و مسئله جیب جیب کن ام رو بکن و برهنان بو چار سر کدنی مشکلی نوت هم بو هنانی و هم نهمواری دۆخی ئەمنی کاریگەری لە سەر ئابووری شاری کەرکووک کردو و بڕ و کوالێتی بەنزین بەرەو نزم بوونەوە دەچێت لایەنە پەیوەندیدارەکانیش تەکید دەکەنەوە لە هەوڵی جدیدان تاکو لەگەڵ بەغدادا چارەسەرێک بۆ کێشەکە بدۆزنەوە. بای حاجی عەبدوڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.